ئایا هەستی کوردبوون لە ناو کورددا یاخود هەستی نەتەوایەتی دیاردەیەکی نوێیە؟ لەگەڵمان بن بۆ قسەکردن لەسەر ئەم پرسیارە گرنگە. لەناو ئەو پەرتوکانەی ئەمڕۆ لە جیهاندا لەسەر کورد نووسراون، مرۆڤ کاتێ ئەو پەرتوکانە دەخوێنێتەوە ناتوانێت جگە لە شوانێکی داماو زیاتر هیچی تر لە هزریدا وێنا بکات. لەوانەیە ئەو پەرتوکانەی کە لە ڕۆژئاوا نووسراون باشتر بن، بەڵام ئەوانەی کە لە عێراق، ئێران، سووریا، تورکیا و ئازربایجان نووسراون، ئەوانە هەر شتێکی ترن. بەپێی ئەو پەرتوکانە کورد نەتەوە نەبووە هەتاوەکو هەستی نەتەوەیی هەبێت. بەو جۆرە بەپێی ئەو بۆچوونەی کە ئەمڕۆ لەسەر کورد گەڵاڵە بووە، هەستی نەتەوەیی تا سەردەمانێکی درەنگ لەناو کوردا نەبووە و زۆر جاریش دەڵێن لەژێر کاریگەری ناسیۆناڵیزمی ئەوروپیدا ئەو هەستە دروست بووە. جا با بزانین ئەم بۆچوونانە تا چەند ڕاستن. زۆربەی توێژەرە ڕۆژئاویەکانی بواری لێکۆڵینەوەی کوردی کە هەندێکیان دۆستی کوردیشن، بانگەشەی ئەوە دەکەن کە گوایە شەرەفخانی بدلیسی کە لە ساڵی 1543 دا لەدایک بووە یان ئەحمەدی خانی کە لە ساڵی 1650 دا لەدایک بووە کۆنترین کوردن کە هەستی کوردبوون بە نووسین بخەنە ڕوو. بۆنمونە ماکدواڵ دەڵێت، هەستی جیاوازی ڕەگەزی بە شێوەی دەربڕینی نووسین لە ناو کورددا نەبوو هەتاوەکو سەدەی حەڤدەهەم لە مەم و زینی ئەحمەدی خانیدا. توێژەرێکی تر بە ناوی ئیپێڵ بۆچوونێکی هاوشێوە دەدات کاتێک کە دەڵێت، دوو کاری گەورەی وێژەی کوردی سەدەکانی شانزە و حەفتە بریتین لە شەرەفنامە کە مێژووی دەوڵەت و میرنشینە کوردییەکانە و بە کوردی نووسراوە، لەگەڵ مەموزین کە داستانێکی شعریە بە کوردی نووسراوە، ئەم دووکارە بوونەتە بناغەی دروستکردنی ناسنامەی کوردی و بناغەی کولتووری و مێژوویان دابین کردووە بۆ دەرکەوتنی ناسیۆنالیزمی کوردی نوێ. هەردووکیان وەک ئەوانی تر قسەیان لەسەر جیاوازی کوردی و ناسنامە کردووە. ئەم دوو توێژەرە بە مەبەست ئەو بۆچوونە نانووسن، بەڵکو ئەوان میراتگری ئەو توێژینەوە نازانستییە بێبناغانەن کە لە سەرەتای سەدەی بیستەمدا لەسەر کورد کراوە. بەو جۆرە ئەو بۆچوونەی کە گوایە هەستی جیاوازی ڕەگەزی بە نووسین هەتاوەکو سەدەی حەڤدەهەم لای کورد نەبووە، بە شێوەیەکی فراوان قبوڵ کراوە. تەنانەت هەندێک دەڵێن کورد تەنها خەڵکانێکی کۆچەر بوون کە هەرگیز دەوڵەتی خۆیان نەبووە و دەربڕینی نیشتیمانپەروەرییان نەبووە تەنانەت لە سەدەی نۆزدەشدا. بۆنمونە سەبارەت بە پێشنیازی بوونی نیشتیمانپەروەری کوردی لە سەدەی نۆزدەهەمدا، ڕەینهۆڵد شیڤەر دەڵێت، نیشتیمانپەروەری وەک بیرۆکەیەکی ئەوروپی گوێزراوە دەردەکەوێت بۆ کۆمەڵگەیەکی ڕەوەندی کە هەرگیز وڵاتی خۆیان نەبووە چ جای حوکمڕانییەکی یەکگرتوو. بەپێی شیڤەر، هەستی نیشتمانپەروەری لەناو کۆمەڵگەیەکی ڕەوەندی وەک کورددا کە هەرگیز وڵاتی خۆیان نەبووە، لە ئەوروپی وەرگیراوە و لای کورد نەبووە. واتە بەپێی ئەم توێژەرە لە سەدەی نۆزدەهەمیشدا ئەو هەستە لای کورد نەبووە. کەواتە زۆربەی ئەو پەرتووکانە پێیان وایە کە هەستی کوردبوونی جودایی نەتەوەیی بە نووسین لە سەدەی حەڤدەهەمەوە دوای ئەحمەدی خانی دەستی پێکردووە. بەڵام پرسیارەکە ئەوەیە کە سەرچاوەی زانیاری ئەم ئەوروپیانە لە کوێوە هاتوون؟ بناغەی ئەو مێژووە لە سەرەتای سەدەی بیستەمەوە لە ئەوروپا داڕێژراوە. بەڵام هەندێک جار خۆشمان لەوەدا بەشدار بووین. بۆ نموونە توێژەرێکی کورد بە ناوی پرۆفیسۆر ئەمیری حەسەنپوور کە لە ساڵی 1985 دا پەرتووکێکی دەرکردووە لەسەر زمانی کوردی و ناسیۆنالیزم، بووە بە سەرچاوەی نوێ بۆ ژمارەیەکی بەرچاو لە توێژەرە ئەوروپییەکان. پەرتووکەکە لەژێر ئەم ناونیشانەدا نووسراوە، Nationalism and Language in Kurdistan. لەوێدا ئەو بە ڕوونی دەڵێت کە بیرۆکەی نەتەوەی کورد جودا لە نەتەوە باڵادەستەکانی تورک، فارس و عەرەب کە لە جەنگدا بێت لە تەکیاندا، بۆ یەکەمجار لە لایەن ئەحمەدی خانی لە مەموزیندا لە ساڵی 1693 بۆ 1694 نووسراوە. کەواتە بەشێک لە سەرچاوەی ئەوروپیەکان. کارەکانی پڕۆفیسۆری کۆچکردوو ئەمیری حەسەن پوور بووە. دیارە هیچ گومان لەوەدا نییە کە ئەم پڕۆفیسۆرە کەسێکی بە توانا بووە و دڵسۆز بووە و هیچ مەبەستێکی لەمەدا نەبووە. ئەو بۆچوونەکانی لەسەر سەرچاوە گەڵاڵە کردووە. کۆنترین سەرچاوەش کە لای ئەو بووە کارەکانی ئەحمەدی خانی بووە. و ئێمە نامانێ لۆمەی ئەم پڕۆفیسۆرە کوردە بکەین، بەڵام لە کوێدا لاوازی هەبێ دەستنیشانیەکەین بە ئامانجی خزمەتی تێگەیشتن لە خۆمان و لە فەرهەنگمان. پرسیارەکە ئێستا ئەوەیە ئایا سەرچاوەی دێرینتر هەیە کە هەستی کوردبوونی تێدا تۆمار کرابێ؟ هیچ گومان لەوەدا نییە کە ئەحمەدی خانی ئەو هەستەی زۆر بە ڕوونی خستۆتە ڕوو. ئەو لە مەموزیندا ئاماژە بەوە دەکات کاتێک کە دەڵێت، گەردێ هەبووە مە ئیتیفاقەک، ڤێگرا بکرا مە ئینقیادەک، ڕۆم و عەرەب و عەجەم تەمامی، هەمیا ژمە تا دکر غوڵامی. تەکمیل دکرمە دین و دەوڵەت، تەحتیل دکرمە عیلم و حیکمەت. بەڵام نزیکی حەوسەد ساڵ پێش ئەحمەدی خانی، شاعیرێکی تری کورد بە زمانی عەرەبی هاوشێوەی ئەو ئەو هەستەی دەربڕیوە. ئەم شاعیرە کوردە ناوی حەسەنی کوڕی داودی بەشنەوی کوردییە و لە نێوان سەدەی دەیەم و یازدەهەمدا ژیاوە. ئەم پیاوە خەڵکی باکووری کوردستان بووە و لە سایەی دەوڵەتی دۆستەکی کوردیدا ژیاوە کە یەکێک لە دەوڵەتە هەرە بەهێزەکانی کورد بووە. ئەم دەوڵەتە لە ناوچەکانی باکوور و ڕۆژهەڵات و باشووری کوردستان تا موسڵ حوکمڕانیان کردووە. سەردەمانێک هێندە دەسەڵاتیان فراوان بووبوو کە پەیوەندییەکی بەهێزیان لەگەڵ دەسەڵاتەکانی ئەو سەردەمەی وەک ڕۆمی بێزەنتی و دەوڵەتی فاتیمی و خەلیفەی عەباسیدا هەبووە. ئەم شاعیرە خۆی بەشنەوی بووە و هۆزەکەیان خاوەن و حوکمڕانی قەڵای فنک بوون لە باکووری کوردستان. گرنگی شیعرەکانی حەسەنی بەشنەوی ئەوەیە کە بە ڕوونی نەتەوەی کورد لە عەرەب و فارس جودا دەکاتەوە و شانازیش بە بنەچە کوردییەکەی خۆیەوە دەکات و ئاگایی بە ململانێی نێوان کورد لەگەڵ عەجەم و عەرەبدا دەخاتە ڕوو. حوسەینی بەشنەوی لە دێڕێکدا دەڵێت کە بەشنەویەکان پشتگیری لە دەوڵەتەکەی باز دەکەن لە بەرچاوی عەجەم و عەرەبدا کاتێک کە لە شعرێکدا دەڵێت البشنوية أنصار لدولتكم وليس في ذا خفا في العجم والعرب بەشنەویەکان پشتگیری لە دەوڵەتەکەتان دەکەن و ئەوە لە عەرەب و عەجەم شاراوە نییە. هەروەها ئەو بە شانازیەوە باس لە کوردبوونی خۆی دەکات کاتێک کە دەڵێت، مفاخر الکرد فی جدودی و نخوة العرب فی انتسابی. باپیرانم هەڵگری شانازیەکانی کوردن، مەردایەتی عەرەبیش لە ڕەچەڵەکماندایە. لێرەدا شانازی بە بنەچە کوردیەکەیەوە دەکات و ئەویش دووپاتی ئەو تیۆریە باوە دەکات کە لە سەردەمی ئیسلامدا هێنرابووە کایەوە گوایە کورد لە بنەچەیەکی عەرەبیەوە هاتووە. ئەویش تیۆریەکی هاوشێوەی تیۆری ئاریەکانی ئەم سەردەمە بوو کە هیچ بنەمایەکی نەبوو بەڵام بۆ ئەو سەردەمە بە زانستی دادەنرا. بەشنەوی لە شعرێکی تردا دەڵێت، نحن الذؤابة من کرد بن صعصعە من نسل قیس لنا فی المحتد الطول ئێمە ئەشرافی کوردی کوڕی سەعسەعین، نەوەی قەیسین و دەستێکی باڵامان لە جوامێریدا هەیە. لێرەدا دیسان بەشنەوی شانازی بە کوردبوونیەوە دەکات. بەڵام لە هەورامان شاعیرێکی تر هەیە کە پێش بەشنەوی ژیاوە و لە ساڵی 935 دا لەدایک بووە و لە ساڵی 1007 دا کۆچی دوایی کردووە. ئەو خەمی خۆی دەخاتە ڕوو لە هەوڵی پاراستنی ئایینی کورداندا و دەڵێت، سەرهەنگ داودان سەرهەنگ داودان ئەسکە ناممەن سەرهەنگ داودان چەنی ئێرمانان مەگێڵم هەردان مەکۆشم پەرێ ئاین کوردان من کە سەرهەنگی داودانم و ناوم سەرهەنگی داودانە لەگەڵ مریدەکان و هاوەڵانی خۆما بە هەموو شوێن و هەردێکدا ئەسوڕێمەوە کۆشینەکەشم بۆ ئاینی کوردانە. سەرهەنگی داودان وەک کەسێکی یارسانی و خاوەن ئایینێکی کوردی بە ئەرکی خۆی زانیوە کە کێو بە کێو لەگەڵ هاوەڵانیدا بگەڕێ و ئەوەش بە ئامانجی پاراستنی ئایین و فەرهەنگی کوردان بووە. ئەم زاتە مەزنە ئەمڕۆ گۆڕە پیرۆزەکەی لە هەورامانە و لە بەرنامەیەکدا بە تایبەتی سەردانی ئەو گۆڕە پیرۆزەم کردووە. کەواتە نموونەکانی وەک بەشنەوی و باوە سەرهەنگ ئەوە دەردەخەن کە هەستی نەتەوەیی بە ڕوونی هەبووە و تەنانەت هەستی پاراستنی ئایینی نەتەوەی کوردیش زیاتر لە هەزار ساڵ لەمەوبەر بەڵگەی لە پشتە. وەک ڕوون بووە. زۆربەی بۆچوونەکانی ئەمڕۆ کە لە ئارادان لەسەر ئەم بابەتە، متمانەیان کردۆتە سەر چەند بەڵگەیەکی سنووردار، بۆیە لە سەدەی ڕابردوودا هەمیشە بۆ ئەم بوارە پەنایان بۆ مەموزین بردووە. دیارە ئەحمەدی خانی خۆی کەسایەتییەکی زۆر مەزنە و و کارەکەشی، مەموزین، کارێکی گرنگە، بەڵام وەک ڕوون بووە سەرچاوەی زۆر دێرینتر هەیە لەو کارەی ئەحمەدی خانی. ئێستاکە با سەیری چەند نموونەیەک بکەین کە پێش کارەکانی بەشنەوی و باوە سەرهەنگی دەودانیشن. وەک ئاماژەم پێکرد هەستی کوردبوون و شانازی بەخۆ و هوشیاری بە فەرهەنگ و شارستانیەتی خۆ لە ناو کووردا زۆر دێرینترە لەوەی کە ئەمڕۆ دەبینرێت لە سەدەی نۆهەمی زینیدا دەریای زانین و زانست ئەبوو حەنیفەی دینەوەری کە لە ساڵی 1928 دا لەدایک بوو و لە ساڵی 1996 دا کۆچی دوایی کردووە مێژووی کوردی نووسیوە لە پەرتوکێکدا بە ناونیشانی ئەنساب الاکراد واتە ڕەچەڵەکەکانی کورد. پەرتوکەکە بزرە، بەڵام سەرچاوەی یەکلاکەرەوە لەسەر بوونی هەیە، واتە دینەوەری زیاتر لە 1100 ساڵ لەمەوبەر وەک کوردێکی دینەوەری کە نزیک کرماشانە مێژووی نەتەوەکەی خۆی نووسیوە. ئەوەی گرنگە لێرەدا ئەوەیە کە کاتێک ئەندامی نەتەوەیەک مێژووی نەتەوەکەی دەنووسێت، ئەوە هیچ گومانێک ناهێڵێتەوە کە بە نووسین هەستی کوردبوون زیاتر لە 1100 ساڵە لە ئارادا بووە و بۆچوونەکان لەسەر کورد لەم بوارەدا بە تەواوی هەڵەن. هەر یەک لەم بەڵگانە جیهانێکی کوردەوانیمان نیشان دەدات کە تا ڕادێک پێی نائاشناین و ئەوەمان بۆ ڕوون دەکاتەوە کە ئەو ڕوخسارەی ئەمڕۆ لە هزرماندا دروست بووە بەرهەمی تێگەیشتنی خۆمان نییە، بەڵکو ئەنجامی ئەو ڕوخسارە دروستکراو و هەڵبەستراوەیە کە بۆ مەبەستی سیاسی بۆمان دروستکراوە. لە ڕاستیدا زانایەک هەیە کە کوردیش نییە زیاتر لە 1100 ساڵ لەمەوبەر ئەم بابەتەی زۆر بە جوانی بۆ ڕوون کردووینەتەوە. ئیبن وەحشیە کە لە ساڵی 930 زاینیدا کۆچی دوایی کردووە، ئەویش ئاماژە بەو ڕاستییە دەکات. ئەو قسە لەسەر کورد و کلدانی دەکات و ئەو خۆی کلدانی بوو و ئاماژە بەوە دەکات کە کێبڕکێ هەبووە لە نێوان کلدانی و کوردا لەسەر خاوەندارێتی زانست لە مێسۆپۆتامیادا. ئیبن وەحشیە سەبارەت بەمە دەڵێت. ئەوان بانگەشەی ئەوە دەکەن کە لە نەوەی بێنوشادن و کتێبەکانی ئادەمیان هەیە لەسەر کشتوکاڵ، سڵاوی خوای لێ بێت، و کتێبی سەفریس و قوسامی. هەروەها ئەوان بانگەشەی ئەوە دەکەن کە ئاشنای حەو کتێبەکە و کتێبی سەید داواناین. ئەوان بانگەشەی ئەوە دەکەن کە جادوو و تەلیسم دەزانن، بەڵام وا نییە. ئەوان ئەو زانست و هونەرانەیان لە کلدانییەکانەوە وەرگرتووە. کلدانییەکان لەوەدا لە پێش ئەوانەوە بوون. لەبەر ئەو هۆکارە هەمیشە ناکۆکی لە نێوانیاندا بوو. ئەم بابەتە نزیکی 1100 ساڵ لەمەوبەر نووسراوە. ئیبن وەحشیە دەڵێت کوردەکان خۆیان گەڕاندۆتەوە بۆ کەسایەتیەکی مەزنی ناسراوی مێسۆپۆتامیا بە ناوی بنوشاد. جگە لەوە ئەوان گوتویانە کە زانست لە بنەچەدا بە زمانی ئەوان نووسراوە و خۆیان بە خاوەنی شارستانیەتی ناوچەکە و مرۆڤایەتی داناوە. ئەمەش هەر بە قسە نەگوتراوە بەڵکو بە نووسینیش. لەبەرئەوەی کە ئیبن وەحشیە خۆی دەڵێت کە پەرتووکی کوردی وەرگێڕاوە بۆ زمانی عەرەبی، واتە ئەم زانا کلدانیە بۆچوونەکانی کوردی لە پەرتووکی کوردیەوە وەرگرتووە. ئەگەر ئەندامانی نەتەوەیەک شانازی بە نەتەوە و بە کەلەپووریانەوە نەکەن، چۆن بەو شێوەیە ئاماژە بە بنەچەی خۆیان دەکەن؟ جگە لەوە، بە وتەی ئیبن وەحشیە کێبڕکێی نێوان کورد و کلدانیەکان لەسەر خاوەندارێتی شارستانیەت بووە. بوونی کێبڕکێ لە نێوان دوو نەتەوەدا واتە هەستی نەتەوایەتی نەک هەر هەبووە، بەڵکو هەستێک بووە کە خاوەن دید و بۆچوونی تایبەت بە خۆی بووە و ئەندامەکانی ئەو نەتەوەیە ئاشنای ڕابردووی خۆیان بوون و داکۆکیان لە ڕابردووی خۆیان کردووە و فەرهەنگی خۆیان بە هی نەتەوەکەیان داناوە. وەک سەرنج درا، کاتێک دەچینە دەرەوەی چوارچێوەی ئەو تێگەیشتنە بێبناغەیەی ئەمڕۆ، ئەوا ڕوخسارێکی تەواو جیاواز دەبینین. نەتەوەیەک کە شانازی بە خۆی و بە مێژوو و بە فەرهەنگەکەیەوە کردووە. ئەم هەستەش تایبەت نەبووە بە ناوچەیەک یا زاراوەیەک. بەڵکو لە سەردەمی جیاواز و لە ناوچە و زاراوەی جیاوازدا دەکەوێتە ڕوو. بۆنمونە نزیکی 600 ساڵ لەمەوبەر شاوەیس قولی کە کەسایەتیەکی هەورامی و خەڵکی نزیکی مەریوان بووە لە کڵامێکدا شانازیەکی گەورە بە کوردبوون دەخاتە ڕوو. شاوەیس قولی لە دایکبووی ساڵی 1407 ە بە شانازیەوە باس لە کوردبوون و گەڕانەوەی بۆ ڕەگ و ڕیشەیەکی ئەفسانەیی پاڵەوان دەکات. ئەو بە زاراوەی هەورامی شیعرەکەی نووسیوە و دەڵێت. ئەسڵە مەنجە کورد، ئەسڵە مەنجە کورد، بابۆم کوردە نان، ئەسلە مەنجە کورد، من ئەو شێرە نان، چەنی دەستەی گورد، سڵسڵەی سپای زەحاک کردم هورد. واتە، من بنەچەم کوردە و باو و باپیرانم کوردە و لە ڕەگەزی کوردم، من ئەو شێرەم کە لەگەڵ کۆمەڵێکدا سوپای ئەژدهاکمان ورد کرد. لێرەدا شاوەیس قولی بە نزیکی 300 ساڵ پێش ئەحمەدی خانی بە ڕوونی بە زاراوەی هەورامی شانازی بە بنەچە کوردیەکەوە دەکات. لە هەمان کاتدا ئەو لەو شیعرەدا ئاماژە بە چیرۆکێکی ئەفسانەیی بنەچەی کورد دەکات. ئەو لە ڕێگای ئەو ئەفسانەیەوە کە ئەو کاتە و هەتاوەکو سەدەی بیستەم باو بووە، باسی بنەچەی کورد دەکات. ئەفسانەکە دروستبوونی نەتەوەی کورد دەگەڕێنێتەوە بۆ بنەچەیەک کە گوایە کورد لەوانە دروست بووە کە لە دەستی ئەژدهاک ڕزگار کراون و لە چیاکاندا زیادیان کردووە و ئەو پێشی وابووە کە کورد زوحاکی لەناو بردووە و وەک شانازییەک بە چیرۆکی دروستبوونی نەتەوەکە و هەروەها لەناوبردنی ئەژدهاک لەلایەن هاوخوێنە کوردەکانیەوە دەخاتە ڕوو. هەر لەبەر ئەم تێگەیشتنە هەڵەیە کە ئەمڕۆ زۆرجار ئاماژە بە سەلاحەدینی ئەیوبی دەکرێت، کەسێک لەولاوە بۆ داکۆکیکردن لەم سەرکردە مێژوویە دەڵێت سەردەمی سەلاحەدین نەتەوە نەبووە و بابەتێکە بێمانا بووە بۆ ئەو سەردەمە. بەڵام کاتێک سەیری سەرچاوەکان دەکەین بۆمان دەردەکەوێت کە ئەم بۆچوونە بێ بناغەیە و زیاتر خەیاڵات و ڕوانگەی ئەمڕۆیە بۆ ئەو ڕابردووە. لە ناو بنەماڵە حوکمڕانە کوردەکانە بەڵگەکان وا نیشان دەدەن کە کوردبوون فاکتەرێکی گرنگی کۆکردنەوەیان بووە بە یەکەوە. لە سەدەی دوازدەهەمی زاینیدا هەندێک بەرهەڵستی هەبوو لە ناو میرەکاندا بەرامبەر دانانی سەلاحەدینی ئەیوبی بە وەزیری فاتمیەکان. کەسایەتیەکی کورد کە ناوی عیسای هەکاری بوو دژایەتیکردنەکەی ڕاگرت. عیسای هەکاری بە یەکێک لە میرە کوردەکانی گوت کە ناوی قوتبەدین یەناڵی هەزەبانی بوو، بە هەر حاڵ تۆ و سەلاحەدین هەردووکتان کوردن و ئێوە ڕێ نادەن کە دەسەڵات بچێتە دەستی تورکان. میرە کوردەکە ئەو پێشنیازەی قبوڵ کرد و ئەو بۆچوونە کاریگەری لەسەر دانا. ئەمە نیشانی دەدات کە هەستی یەکگرتوویی کوردی و هوشیاری بەوەی کە دەسەڵات لە دەست کورددا بووە و کوردبوون فاکتەرێکی گرنگ بووە بۆ کۆکردنەوەیان. ڕووداوێکی گرنگی تر بە ڕوونی سروشتی کوردانەی بنەماڵەی ئەیوبیەکان دەخاتە ڕوو کاتێک کە سوڵتانی کوردی ئەیوبی میسر ئەلساڵح کۆچی دوایی کرد و کوڕەکەی تورانشا چووە جێگەکەی، لەبەرئەوەی کە تورانشا لە ناوچەی کوردی وەک حەسەنکێف پەروەردە کرابوو، متمانەی کردبووە سەر سەربازی کورد زیاتر لە باوکی. باوکی تورانشا یەکەیەکی سەربازی لە کۆیلەی تورک بە ناوی بەحریە دروست کردبوو. یەکەی بەحریە لە میسردا دەسەڵاتیان پەیدا کردبوو، لەبەرئەوە پاش ماوەیەک لە گەیشتنی تورانشا بۆ میسر و وەرگرتنی شوێنەکەی باوکی، یەکێک لە ئەندامانی یەکە سەربازیە تورکەکە ئەویان لە ساڵی 1250 دا کوشت و لە ئەنجامدا مەمالیک واتە تورکە کۆیلەکان حوکمڕانی میسریان گرتە دەست. دوای ئەو ڕووداوە دەست بەجێ یەکەیەکی سەربازی کورد لە سوریا بە ناوی ئەلقەمەریە نامەیان بۆ ناسر یوسف نارد کە میری کوردی ئەیوبی حەلەب بوو ئەوەش بە مەبەستی وەرگرتنی دەسەڵاتی حوکمڕانی دیمەشق کە لە دوای کوشتنی تورانشا بێ خاوەن مابووەوە. هەر کە گەیشت دەست بەجێ کەوتە کارکردن و یەکەی مەملوکە تورکەکانی دەستگیر کرد و ئەو داهاتەی کە بۆیان دانرابوو درا بە یەکەی سەربازی قەمەریەی کوردی. لە ئەنجامدا ناسر بوو بە حوکمڕانێکی کوردی لە سووریا. ئەم نموونەیە ئاشکرای دەکات کە چۆن یەکەیەکی سەربازی کوردی بە شێوەیەکی سەربەخۆ هەوڵیان داوە کاردانەوەیەکی سیاسی سەربازیان هەبێت بۆ زامنکردن و هێشتنەوەی دەسەڵاتی حوکمڕانی لە دەستی کورددا. بەو جۆرە ڕەگەزی کوردی بنەماڵەی سەلاحەدین فاکتەرێکی گرنگ بووە لە زامنکردنی پشتگیری میر و کەسایەتییە سەربازییەکانی کورد لە دەرەوەی خێزانەکەدا. تەنانەت دوای چەندین ساڵ لە بەجێهێشتنی ئازەربایجان، بنەماڵەکە پەیوەندیی باشیان لەگەڵ میرنشینی شەدادییە کوردەکاندا هەبووە کە لە نیشتیمانی بنەچەیی ئەواندا لە ئازەربایجان حوکمڕانیان دەکرد. شەڕی موسڵ نموونەی هەوڵی سەلاحەدین و کوردە بۆ وەرگرتنەوەی خاکەکەیان. سەلاحەدین زۆر سوور بوو لەسەر وەرگرتنەوەی موسڵ و ماوەیەکی زۆر بە شەڕ ویستی بیگرێت. لەوەدا هەردوو سەرکردەی کورد شێخ عیسای هەکاری و عیمادەدینی هەکاری کە بە کوڕی مەشتوب دەناسرا هاوکار و پشتگیری بوون و دەیانویست موسڵ لە تورک وەربگیرێتەوە. کوڕی مەشتوب کە ئەویش بنەچەی بۆ هەکاری دەگەڕایەوە، تورکە زەنگییەکان قەڵای باپیریان داگیرکردبوو، لەبەرئەوە ئەو یەکێک لەوانە بوو کە سوور بوو لەسەر وەرگرتنەوەی موسڵ لە دەست تورکە زەنگییەکان. بە دڵنیایی کوردبوونی ئەم سەرکردانە کاریگەری لەسەر ئەو سووربوونە و هەوڵیان هەبووە بۆ وەرگرتنەوەی شارە کوردیەکە و ئەم بابەتە و سووربوونی ئەوان لەسەر گرتنەوەی موسڵ بووە بە مایەی سەرنجی مێژوونووسان کە بۆ ئەم سیانە هێندە لە هەوڵی وەرگرتنەوەی موسڵدا بوون. ڕووداوی تریش ئەو ڕاستیە دووپات دەکاتەوە. بۆنمونە کاتێک کە کوڕی مەشتوب لە زیندانی خاچپەرستەکان بە ڕێکەوتن لەگەڵ سەلاحەدینی ئەیوبیدا بەردرا، کە گەڕایەوە بۆ ناو ماڵ و منداڵی، کاتێک کە کوڕە هەرزەکارەکەی بە خۆشییەوە چوو بەرەو پیری، باوکی پێش هەموو شتێک کە بینی کوڕەکەی قژی تورکانەی هێشتۆتەوە، گوچ ڕووی لێ گرژ کرد و گوتی، نەرێتی کورد نییە قژ بەو جۆرە بهێڵێتەوە. کوڕەکەی بۆ ڕازیکردنی باوکی گورد چوو قژی تاشی و شێوە تورکیەکەی گۆڕی. وەک سەرنج درا، هەستی کوردبوون لە زۆر لایەنی ژیاندا دەکەوێتە ڕوو. لە شیعردا، لە کێبڕکێی خاوەندارێتی فەرهەنگدا، لە گرتنەوەی قەڵادا، لە پاراستنی ئایینی کوردان و تەنانەت لە نەریتی قژداهێنانیشدا. ئەو هەستە لە ناوی کەسایەتییەکانیشدا دەکەوێتە ڕوو. زۆربەی کەسایەتییە کوردەکان لە سەردەمی ئیسلامدا نازناوی کوردیان وەک بەشێک لە ناوەکەیان دانابوو. ئەو نەریتە تایبەتیش نەبوو بە چینێکی جیاواز تایبەت، بەڵکو لە شوانێکەوە تا میرێکی بەدسەسەڵات ئەو کارەی کردووە. جگە لە هەموو ئەو شتانەی کە ئاماژەمان پێکرد، کریستیانەکانی ڕۆژهەڵات پەرتووکیان زۆر لێ بەجێ ماوە و دوو لەو سەرچاوانە زانیاری لەسەر کورد و تەنانەت کوردستانی بوونیش دەدەن. یەکێکیان کە بە کرۆنیکڵی مەتی ناسراوە و قەشێکی ئەرمەنی خەڵکی شاری ڕوها یان ئورفە بووە و ڕووداوەکانی ناوچەی خۆی ڕوها دەگێڕێتەوە. ئەو تێیدا ئاماژە بە سەرکردەیەکی سەربازی سەر بە میری گەورەی مەروانی نەسرالدەولە دەکات کە نامەیەک دەنێرێت و پەنای بۆ دەبات بۆ هاوکاری لە دژی خێڵە عەرەبەکان کە نزیکی هەزار ساڵ لەمەوبەر هاتبوونە ئەو ناوچانە و ئەو دەڵێت من و کوردستان هەموومان لە هەلومەرجێکی خراپداین. ئەم بەڵگەنامەیە لەلایەن کەسێکەوە نووسراوە کە لە ساڵی 1944 دا کۆچی دوایی کردووە و باسی ڕووداوەکانی سەدەی یازدەهەم دەکات. بەڵام وتەکە نەک هەستی کوردبوونە، بەڵکو هەستی کوردستانی بوونێکی ڕوونە کە کەسێک نزیکی هەسار ساڵ لەمەوبەر دەرک بە مەترسی لەسەر خۆی و کوردستان دەکات. جگە لەو پەرتووکە، لە پەرتووکی مایکلی سریاندا ئاماژە بە شەڕی گەورەی نێوان تورک و کورد دەکات لە ساڵی 1970 دا. ئەو کورد بە ماد ناو دەبات و ئاماژە بەوە دەکات کە لەو ساڵەدا کورد دەوڵەتەکەی لە دەست دابوو، لەبەرەو خەریکی پەلاماردانی تورکەکان بوون کە مەبەستی لە دەوڵەتی مەروانییە کە یەکێک بوو لە دەوڵەتە بەهێزەکانی کورد. هەروەها باسی چەند شەڕێکی گەورە دەکات کە کوردان سوپایان کۆکردۆتەوە بەرامبەر بە تورک و هەزاران کەسی تێدا کوژراوە و کە چۆن چەند جارێک کوردەکان سوپایان لە دژی تورکەکان کۆکردۆتەوە دوای ئەوەی کە دەوڵەتەکەیان لەدەستداوە. ئەگەر هەستی کوردبوون نەبێت چی وای کردووە کە هەزاران جەنگاوەری کورد شەڕ لە دژی تورک بکەن؟ هەر نزیکی پێنج ساڵ دوای ئەو شەڕە، ئاکامەکانی لە نامەی میرێکی کوردی هەولێریدا دەردەکەوێت بە ناوی ئەبوو هیجای هەزەبانی کە والی شاری قودس بووە و لە نامەکەدا کە لە ساڵی 1990 دا بۆ سەلاحەدین ئەیوبی دەنێرێت دەڵێت کەسێک لە بنەماڵەی خۆت بنێرە بۆ ئێرە بۆ ئەوەی کە هەمووان لە دەوری کۆبنەوە دەنا نە کورد متمانەی بە تورکە نە تورک بە کورد. ئەم نامەیە زیاتر لە 800 ساڵ لەمەوبەر لەلایەن میرێکی کوردەوە نووسراوە بۆ سەلاحەدین کە ڕێک سەربازەکانی دوو نەتەوە کورد و تورک دژی یەک بوون و بە ئاشکرا ئەو دژایەتیەش لەسەر بناغەی ڕەگەز بووە نەک ئایین. کەواتە هەرچی ئەمڕۆ لەسەر ئەوە دەگوترێت کە گوایە کورد هەستی نەتەوەیی نەبووە لە ڕابردوودا، ئەوە ڕوانگەی ئەمڕۆیە و بناغەی نییە. هەستی کوردبوون بە نووسین هەزاران ساڵە لە ناو کورددا هەیە و دەیان سەرچاوە ئەو ڕاستییە دووپات دەکەنەوە کە ئەو هەستە لە ناو کورددا دەشێت دێرینترین بێت لە جیهاندا. بەشێکی گەورەی مێژووی خۆمان خۆمان نەماننووسیوە. لەبەرئەوە ڕووخسارێکمان بۆ دروست کراوە بۆ نەتەوەیەک بگونجێ کە هەمیشە هەوڵ بدرێت بە ژێردەستەیی بمێنێتەوە. هەر سوچێکی ئەو مێژووە دەگریت دەبینیت کە بەشێکی گەورەی لە ئێمە بزر کراوە و لە بری ئەو چیرۆکە ڕاستیە چیرۆکێکی درۆینەمان بۆ دروست کراوە بۆ ئەوەی بڕوا بکەین کە ئێمە شوان و داماو و بێ شارستانیەت بووین لە مێژوودا. وەک لەم بەرنامەیەدا سەرنج درا، زۆرینەی سەرچاوەکان دەڵێن هەستی کوردبوون لە ناو کوردا دیاردەیەکی نوێ و تەمەنی 300 ساڵێکە و و تا ڕادەیەک ئێمە بڕوامان بەو بۆچوونە کردووە و لە هزرماندا چەسپاوە. بەڵام کاتێک کە سەیری سەرچاوەکان دەکەین، بۆمان دەردەکەوێت ئەو کاتەی ئەو هەستە لە ناو کوردا هەبووە، زۆر نەتەوە لە جیهاندا هێشتا ناوی لە تۆماری مێژوودا نەبووە. بەرنامەی خۆناسین لە هەر ئەڵقەیەکدا هەوڵ دەدات بەشێک لەو فەرهەنگ و مێژووە بزرە بە خۆمان و نەوەکانمان بناسێنێت، ئەوەش بە ئامانجی خۆناسین وەک ئەوەی کە هەبووین و هەین، بێ زیاد و بێ کەم. تا بەرنامەی تر خواتان لەگەڵ.